بە حورمەتەوە قسە لەگەڵ هاوسەرەکەتدا بکە، بە ڕێزەوە بانگی بکە، بە ڕێزەوە وڵامی بدەوە. چەند جوانە کاتێ پیاوێک بانگی ژنەکەی دەکا یەکسەر بە گیان وڵامی بداتەوە. کاتێک کە پیاوێک قسە دەکا ژنەکەی لە ناو مەجلیسا پێی بڵێ ڕاستت فەرموو پیاوەکەم. چەند جوانە. ئەمە یەکسەر ڕێز زیاد دەبێ. حورمەت زیاد دەبێ. بەداخەوە ژن هەیە لە دەرەوەی ماڵ، من ناڵم ئەمەیان خراپە، ژنیشمان هەیە و پیاویشمان هەیە و ڕەنگە من و تۆش هەر وابین، لە دەرەوەی ماڵ زمانمان شیرین دەبێ، بەڕێز و حورمەت دەبین، ئەمە پێویستە، ئەگە وا نەبێ ژیانت ناگوزەرێ. ئەمە یان موجامەلەیە یان موداراتە. تۆ کە لە ماڵی خۆت ڕۆیشتیتە دەرەوە، پیاو بی یان ژن بی زەرورە موجامەلە و موداراتت هەبێ. ڕێز لە خەڵک بگری، زمانت شیرین بێ، حورمەتت بگری بۆی حورمەتت لێ بگیرێ، بۆی ئیش و کاری ژیانت بڕوا. بەڵام ئەمە ئەگەر لە دەرەوەی ماڵەوە دیکۆر و زەخرەفە بێ، ئەی بۆ نایکەی بە ڕاستەقینە کە لە دڵیشەوە وابی لەگەڵ هاوسەری ژیانتدا؟ وەڵڵا ژنی وایە کە لە دەرەوە قسە دەکا دەڵێی ئەمە چییە ئەم زمانە شیرینە هەر ڕێز وەکو گوڵ لێی دەبارێ وەڵڵایی بیستومە دەڵێن لەگەڵ مێردەکەی خۆیا لەوە پیستر زمانی پیستری نییە جەی توخوا حەیف نییە تۆ بۆ مجامەلە لە دەرەوە ئاوا بی ئەی بۆ ئەمە لە ماڵەوە بە ڕاستەقینە بۆ مێردەکەت دەرنابڕی بزانە ئەو پیاوە چەنی خۆش دەوی چەند ڕێزت لێ دەگرێ پێچەوانەکەشی ڕاستە پیاوی واش هەیە لە دەرەوەی ماڵ چەندە بەڕێزە و گوڵی لێ دەبارێ واللە ئەوە بۆ خێزانەکەی خۆشت دەرببڕە بزانە ئەو ژنەش بۆ تۆ چ ژنێک دەبێت هیچ گلەی یەک لە بەینا دەمێنێ هیچ شەیتان و سحر و جادوویەک لە ناو ماڵتا کۆ دەبێتەوە نەبەخوا کە ڕێز هات هەموو شەیتانەکان ڕادەکەنە دەرەوە چونکە شەیاتین و ساحیرەکان بێڕێزن لە ناو ماڵێکی ڕێزدارە جێیان نابێتەوە خاڵی سێیەم، مەدحی چاکەی یەکتر بکەن. ڕێزگرتن ئەوەیە هیچ مرۆڤێک نییە سەیر بکەی هیچ مرۆڤێک نییە چاکەی نەبێ و خراپەی نەبێ دەی با چاکەکانی یەکتر ببینین و باسیان بکەین بەڵام هیچ مرۆڤێکیش نییە هەڵە و کەم و کوڕی نەبێ چەند جوانە دەستگیران لە کاتی دەستگیرانیا کوڕ و کچ ژن و مێر فێری ئەوە بن ئێمە فریشتە نین ئێمە هەڵە دەکەین بەرامبەر یەکتر بەڵام با قەت هەڵەکان لە بەینی خۆمان دەرنەچێ بۆ دوو کەسی بە تایبەت باس نەکەین یەکەم ماڵە باوان ژن هەڵەیەک دەکا ئەگە پیاوەکە بۆ ماڵە باوانی خۆی گێڕایەوە ئەو ژنیان بەرچاو دەکەوێت چ پیاوێک هەیە هەڵە نەکا ئەگە ژنەکە بۆ دایک و باوکی و بۆ براکان و بۆ خوشکەکانی گێڕایەوە لە ماڵی باوانی باسی کرد ئەوە دواتر کوڕەکە پەشیمانە هەر لە بیریشیان دەچێتەوە بەینی خۆیان، بەڵام ماڵی باوک هەر بەو چاوە سەیری ئەو کوڕ و کچە دەکەن کە ئەوان باسیان کردووە، بۆیە قەت هەڵە و کەموکووڕی یەکتر بۆ ماڵە باوکتان مەگێڕنەوە. دووەمیان لەبەر چاوی میواندا، میوانێکە هاتووە، نا چەند ناشیرینە ژنێک باسی کەموکوڕیەکانی مێردەکەی لەبەر چاوی میوانەکان بکا، چەند ناشرینترە پیاوێک، باسی کەموکوڕی و هەڵەکانی ژنەکەی لەلای میوانەکانی بکا، ئەو هاتووە چایەک دەخوا نانێک دەخوا دەڕوا، دواتر ئەگەر بەڕێزەوە یەکترتان ببینیە بەخوا ڕێزدار دەبی لەلایان، ئەگەر بێڕێزی بەرامبەر یەک بکەن هەردوولاتان بە بێڕێز سەیر دەکا، نانەکەشی خواردوی و بێڕێزیشت پێ دەکا، حەقی خۆشیەتی چونکە تۆی بە بێڕێزی بینیوە. بۆیە ئاگامان لە یەکتر بێت، سیفاتە چاکەکانی یەکتر مەشارنەوە. بەڵام ئەمڕۆ زۆر جار بینیومە ژن و مێرد ئەو هەموو چاکە لە یەکتر دەبینن باسی ناکەن بەڵام یەک خراپە لە ساڵەکە لێی ببینێ لە ماڵی بابیشی باسی دەکا و لای میوانەکان و دۆستەکانیشی باسی دەکا پێچەوانەمان کردوێتەوە چاکەکان دەشارینەوە خراپەکان دەردەخەین کە ئەسڵ ئەوەیە چاکەکان دەربخەین و خراپەکانی یەکتر دفن بکەین و بیشارینەوە چونکە دواتر خۆمان چاک دەبین یان تەوبەی لێ دەکەین ڕەفتارەکانمان دەگۆڕین لە بیرمان دەچنەوە.